مامۆستا ویستم پرسیاری ئەوە لێ بکەم. بەشێک لە مامۆستاکان کە تازە سەرەتای ئەزموونی مامۆستایەتیانە ڕەنگە زۆر هەڵە بکەن لە تەحملکردن لەگەڵ قوتابی لە شێوازی ڕەفتارکردن. من بیرمە بە خۆشحاڵیەوە ئێستا باسی دەکەمەوە. دوای چەند ساڵ لە هەر لە لای بەڕێزت بووم بۆ مامۆستا، لە لای ئەو بووم بۆ مامۆستا. ئەگەر بیرت بێت قسەشم لەگەڵ کردی حەزم کرد لە لای جنابیشی بمە مامۆستا، بەڵام کاتی دەوامەکەمان لەگەڵ یەکتر نەدەگونجە. کە لە لات بوومە مامۆستا شتێکم لەبیر نەچووە، ویستم بڕۆم بۆ پۆلی شەش، دەستت گرتم تدوەرە ئیشم پێتە، منت بردەلایەك بزانە چۆن مامەڵەیان لەگەڵ دەکەی، بزانە چۆن ڕەفتاریان لەگەڵ دەکەی، ئەوان ئەوان پێویستە، ئەو شێوازان پێویستە، ئەو شێوازان پێویستە. ڕاستیت پێ بڵێم، هەندێک جار ئەوەی دەتگوت نەمدەکردم، گو بزانم ئەوەی کە بۆ خۆم پێم باشە ڕاستە، یانی ئەوەشی دەتگوت ڕاست بوو، هەندێک جار کە بۆ خۆشم شتی تازەم تاقی دەکرد و ئەویش ڕاست بوو. من تەوان زۆر زۆر سپاس دەکەم کە ئەو کاتە دیسانەوە بوویەوە پەروەردەکارێک کە دیسانەوە سوودم لێ وەرگرتەوە، وەکو هەم وەکو قوتابیەم، وەکو مامۆستا. با پرسیارەکە درێژ نەکەم. و پێت وایە بەشێک لە مامۆستایان کە تازە دەبن بە مامۆستا زۆر هەڵە دەکەن، پێت وایە چی بکەن کە ڕێڕەوێکی ڕاست بگرن؟ پێت وایە چۆن لە ئیشەکە تێبگەن؟ پێت وایە ئاسایی هەڵەکردن لە سەرەتای ئەرکەکە؟ خۆی زۆر ئاساییە، بەس ئەگەر مامۆستا تازە ببیتە مامۆستا دەتانی لە ئەزموونی ئەوانندەکە سوودی وەربگری. مشاهدەی مامۆستایەکان بکە، خۆی کە مامۆستا هەتا مطبق ڕاهێنەر کە دێ یەکەم جار خۆتو نابی ڕەسەن دەرسی بدەیە، دەبی یەکەم زار بینی ریێسەفەکان مشاهدەی مامۆستاکان دی بکە، دەرزگوتنەوەی ببینی. خۆی یەکشتیشە ئاکام جیان نەزانیتی کۆنتترۆل زۆر گرنگە لە سەفێ. ئەمە دەڵێین وەکو ئەو مامۆستا دیار، مامۆستا دیار بەڕێز قسەکانی زۆر جوان بوون کە قسەکانی کرد، دەڵێ ئەمە دەبی پێگەی خۆماندا بەزێین لۆ پێگەی قوتابی، بە ئەوە لە پێگەی خۆمان کەم ناکاتەوە. لێرە مەبەستی چییە؟ ئەتوو لەگەڵ گچکان گچکە بە، لەگەڵ گەوران گەورە بە، لە ژیانی واقعی خۆشمان هەر دەبی وابین. بەس ئەمن دەڵێم ئەگەر مامۆستا ئەو هاشی کرد، بەس دەبی کۆنتترۆلی خۆی لانەدا، لە کۆنتترۆلی خۆی نە. ئەگەر مامۆستا کۆنتترۆلی نەبوو لە سەفێ، بڕوا بکە ناتانی نە دەرسەکەی شەڕکە، نە زانستەکەی خۆی بە تەلەبان بگەینێ. دەمەوێت کۆتا پرسیار لە هەردوو مامۆستایان بکەم. مامۆستا فەریدون، ڕێنمایی چیە بۆ مامۆستایان بەگشتی، بۆ ئەوەی شێوازێکی کاریگەر بەکار بێن لە ناو پۆل بۆوانە بتنەوە؟ بەڵێ، مامۆستای کاریگەر ئەو مامۆستایەیە کە هەر کاتێک چۆ پۆلەکەی هەر چیشتی دەرێ فڕێدا، ئەوە یەک. دوو، کە داخلی پۆلەکە دەبێت بەڕوویەکی خۆشەوە، یعنی بەڕاستی زۆر قسەیەکی باو هەیە دەرێم مار بە قسەی خۆش لە کوندێتەدا، یعنی قوتابی هەرچەندی بێعاری بکە، هەرچەندی عەجزول بێ، دەتوانی بە قسەی خۆش و نەرم ئەو قوتابیە وای لێ بکەی ببێتە باشترینی قوتابی. ئێستا بۆ نمونە، من ئەو ساڵی ڕۆیی تەقریبن قوتابیەکی مەبوو، باوکشی مامۆستا بوو، داچشی مامۆستا بوو، ڕواتە بیر لە مەکتەبەکەی داچی خۆی، یعنی لەوێ داچی حەزی نەبوو لەکن خۆی دەوام بکە، هەر لەناو شاوێسی من چکە لێرە دەوام دەکەم، یعنی حەزی لێ بوو لەکن مامۆستایە چکە بێ کە غێر مامۆستا بزانێ شێوە تەریقی مامۆستایەکەی کووە، یعنی بە گریان داهاتە بۆ دەی زیران، وای لێ هاتوایە ئەوەندە خۆشحاڵ بوو، دەیگوتایە کنتی خۆش نییە مەکتەبەکەی مامۆستا خۆشە. شێوازی وانە گوتنەوە و یعنی دەرز گوتنەوەی مامۆستا، یعنی بەڕاستی کاریگەری زۆرە، حەرەکات، جوولە، پەندی پێشینان و قسەی خۆش و قسەی نەرمونیانیان لەکە زۆر جوێشیان لێ ڕابگرن. یعنی ئەگە یەک پرسیاری زۆر جار هەیە شتێک دەپرسی هیچ پەیوەندی بە دەرسەکەوە نیە، بەس ئەتوو نابی ئیمالی بکەی کە لێت وەرگرت ئەو منداڵ دەچێتەوە ماڵە دەرێ. ناوەڵا ئەو مامۆستا دەرسی زۆر خۆشە لە ناو هەموو خزم و کەسەکانی یەکسەر باسی مامۆستا دەکەدا، ئەوەش خۆشحاڵت دەکا، بەڕاستی تەشجیعت دەکا لەوەی زیاتر ئەتوو هەوڵ بدەیت. دەست خۆش مامۆستا، زۆر زۆر سپاس. مامۆستا کەلسوم، کۆتا پرسیار لێ دەکەم و هەمان پرسیارە، ڕێنمایی چیە بۆ مامۆستایان بەگشتی، بۆ شێوازێکی کاریگەر بەکار بێن لەناو پۆل؟ خۆی مامۆستا هەر وانە چی بڵێتەوە، پێش هەموو شتێک دەبی وجدانی خۆی ئاسوودە بکە. ئەمە ئێستا لەو زروفەی ئێستامان لەوانەیە، زۆر زروفمان دیتیە، یەک لەوانە نەبوونی موچا، ئەوە تەأسیری لە دەرونی مامۆستای دەکا. بەس دەبی مامۆستا، چونکە تەلەبە گوناحی نییە، قوتابی هیچ گوناحی نییە، دەبی مامۆستا وجدانی خۆی ئاسوودە بکە هەر دەرسە چی بڵێتەوە. ئەمە ناڵێین دەرسی بیرکاری بی، یان ئینگلیزی بی، یان دەرسەکی گران بی، حتا بەسیتریشت بەهای کۆمەڵایەتیەکان. زۆر جار مامۆستا هەیە دەڵێ بەها دەرسەکی سادە و ساکارە، هەندە خۆماندی کردنی ناوێ، بەس بەڕای من بەها باشترین فرسەتە تو بتانی شتەکی فێری تەلەبی بکەی، گەمەچیان پێ بکەی، چالاکیش نوێیان فێر بکەی، بیان بە دەرێ، بیان بە حەدیقەی، شتەکی وایە لەگەڵ کە تەلەبە لەبیر نەکات، دوایە ئەو فرسەتە ئەتوو ئەو شتەی کە لە بەهای پێت دەکری بیکەی لەوانەیە لە دەرسە ئەساسیەکان نەتانی بیکەی.
أول لايك للايك إيش وش ما مستعد تعزب أسيكرت بالنسبة غم وخفت وأوش تاني كما مستعد ماري هيتي كهات يدري هوي بلانه بروش خوش بروصفية كأنما هي زهو من داعي ما مستعد ببرا أو الزور قرنجا دات بطران بيدواي أو تشيشيا شرني لما علوه بي رنجا لإداري قتاب خانة كدوز بي بالضبط مردنية من كدرم تشيشي هبي لهردي تشيشي هبي كسيو صفية أوش تاني لبيركا دواي يكش ديش هيا ما مستازور گرنجی به درونی کتابی کام بده. بونمونه طلبه گنه خوشه. اتو سبینه دیتا و پی بله اری کوبی. کوبی کرم کتم باشتر بوی. یعن دبینی خوان خواسته ناتمینی چی هیا. سرخوشی لبکه. باز بکه او ما مستاها ها و سوزیتی. باستم به دنیا یو دستان خوش و ما مستان. پیش اوی کتایی پی بینمو دوباره سپاستم کم بوی که کت خوتان ترخان کردمه پیتان بلیم که هر بو بینرانیش به بینرانی عزیز بو اوانه که شوازی وانه وتنوی منیان پی باشو کاری گرو جیوازا من بو زور هو کاری دگرم بلام هو کار سره جکه ما مستقر سو ما مستفری دونه کا من تاو کوستاش هم بو خوم همان شواز بکردین مو زری وکه ما مست چشک مو دروز دبل نه پول بلام باش اگر ما مستفری دونه سالی ربا چون سره سری دکت یان درس یک می درس کا پیوسته بچش بخشی بلم باش ما مستقر سو بعد چون درس کی دگتو یعنی کبیرم لوشتانه دکدو خیالی زو خیالی شوازی زور باش چش بخشم بو داتو درس کم دگتو زور زور سپاسان دکم با پیت امبلم اما گرینگ ترین در فتی جان بو کا من سن روزی شپلانی بو دادنه مو کاری لسر دکم ک برنامه ک بشواز چی باش بر یوبس زور زور سپاس بو تر خان کرنی او کاتو بو او در فتا زور سپاس بو ایو سپاس بو کانال دی من سپاس بو استاف جان ای دو پش کامیر سپاس جناب شه دکین ک او در فتا به ام دا زور سپاس شان ازیت ک دکین اکم جان براستی مرو وچ سر کوتوی چالا چی زورا ان شاء الله بر دوام دبی ولشت صاغبی زور سپاس بو استاف جانش زور سپاس ما وسه دوباره بخیر به